ساتی ماڵئاواییکردنی شاهۆیە لە خێزان و منداڵەکانی. ئەو دەیەوێت نێوانی هەڵەبجە و بەغدا بە عەرەبانەکەی ببڕێت و وەک بریندارێکی چەکی کیمیاوی کێشە و داواکارییەکانیان بگەیەنێتە محەممەد شیاع سوودانی، سەرۆکوەزیرانی عێراق. وەڵی من بە دەرەجەیەک ئیشەڵا چین بۆ لای کاک محەممەد سوودانی هەموو هیوایەکمان ئەوە ئیشەڵا بە کەسێکی عادل و کەسێک کەسێکی باشی ئەزانین و کەسێکی کەسێکی باشێتە پێشاومان تەمەن ڕابردوو دیارە لە ماوەکەمەیان زۆر هەولیاوە بۆ هەڵەبجە زۆر شتی کردووە بۆ میلەتی بۆش هەموو عێراق یانی شتی کردووە ئیشەڵا ئێمە چاوەڕێ ئەوەی لێکەین کە شتەیەکی بەرنا ینی قەرارێکی زۆر ئیستیسنایی لەبارەی هەڵەبجەوە دەربکا کە بە تایبەتی بۆ بریندارەکان بنێر لە دەرەوەی وڵات. کەسوکاری شەهیدان و کۆمەڵەی قوربانیان دەڵێن، پەراوێزخستنیان و جێبەجێنەکردنی داواکارییەکانیان هۆکارێکە بۆ نائومێدبوونی شاهۆ و بریندارەکان لە حکوومەتی هەرێمی کوردستان. ئێستا ئێمە بریندارەکانمان لەسەر گیرفانی خۆیان زەرعی قەرەنی ئەکەن، بریندارەکانمان ئەوانەی کە زەرعی قەرەنیان بۆ کراوە بەداخەوە چوار کەس زەرعی قەرەنی بۆ کراوە لەبەر ئەوەی کە چاودێری نەکراون چاوەکانیان لەدەست داوە بۆیە پەراوێزخستن چۆنە یان ئێمە ئەو بریندارانەی کە منحەکانیان موچەی تریان هەبوو منحەکانیان ڕاگیراوە. ئێستا پلەکانی گەرمی لە هەرێمی کوردستان لە نێوان 48 بۆ 49 پلەی سیلیزیدایە و لە بەغداش زیاتر بەرزن، بەڵام شاهۆ دەڵێ ڕاهێنانم کردووە و ئامادەم تاوەکو ئەو ڕێگایە ببڕم، بە منداڵەکانیشم وتووە دێمەوە لاتان. وەڵا ڕێگەکە بۆ من وەکو ئاو خواردنەوە وایە، مەسەلەی گەرما بێ وتم وەکو پێم وتن من خەڵکی کەوتەم، کەوتەش گەرمترین شوێنی کوردستان ئەتوانم بڵێم وەکو بەسرە وایە، دەڤەری نەورۆڵی گوندی کەوتە جا بەڕاستی لەگەل گەرما ڕاهاتووم زۆر زۆر ئاسایە بەلامەوە تەمرینی باشیشم هەیە تەمرینی جاران پیاوم مغاویری ئێستا تەمرینی پێڵێن کۆماندۆ تەمرینی کۆماندۆییم هەیە حازرم نەک بۆ بەغا بڕۆم بۆ بەسرەش ئیشەڵا بەتەمایشم بڕۆم بۆ بەسرە گەر خوا بیکا لێوە بەتەمام ئیشەڵا بڕۆم بۆ بەسرەش وەکو پەیامێکی ئاشتی بۆ هەموو شعبی ئێراق. شاهۆ لە 16 ی سێی ساڵی 1988 لە بۆردومانکردنی هەڵەبجە بە چەکی کیمیاوی قاچەکانی لەدەستداوە، دواتر براوەتە ئێران و پاشان چووەتە وڵاتانی ئەوروپا و ئێستا خێزانەکەی خەڵکی تایلەندە و خۆشی خاوەنی پاسپۆرتی بەریتانیایە، بەڵام ئەو هاتووەتەوە و خۆی دەڵێ دەبێت داواکاری برینداران بگەیەنێتە سەرۆکوەزیرانی عێراق. فەرحان هەورامانی، دەنگی ئەمەریکا، هەڵەبجە.